بەداخەوە ئەمساڵ وشکە ساڵیەک ڕووی تێکردین، ڕێژەی ئاو کەم بوو، بارانبارین کەم بوو، سەرچاوە ئاویەکانمان ڕێژەکەی بە شێوەیە لە شێوەکان کەمبوونی بەخۆوە بینیوە و لە هەمان کاتیشا ئەگەر لە پارێزگای سلێمانیەوە قسە بکەین، ئێمە هەمیشە وتوومانە هەوڵ بەین ڕێژەی سەوزایی زیا بکەین، هەوڵ بەین بەردەوام پارکەکانمان بپارێزین، شوێنە گشتیەکان بپارێزین. یەکێ لەو پارکانەی کە ئێمە لە شاری سلێمانیە ڕووبەرێکی بەرفراوانی هەیە، پارکی هەواری شارە و واش بینی ئێواران هاوڵاتیەکی زۆر ژەمە خواردنەکانیان ئەبەنە ئەوێ، بتوانن لەوێ بتوانن پشوو بەن لەوێ لەگەڵ خێزانەکانیانا، بەڵام بەداخەوە من ئەم قسەیە ئەکەم بەهۆی وشکەساڵی و کەم ئاویەوە ئەچینە ناو پارکە خەفەت ئەخۆین یانی داخ ئەخۆین کە هەندێک لە شوێنەکان بەرەو وشک بوون ئەڕوا، درەختەکان بێ ئاوییان زۆر پێوە دیارە، هەستەکەی ئەو ڕێژە سەوزایەی کە ساڵانی کە بەدیمانە کرد ئەو ڕێژە سەوزایە کەم بۆتەوە، ئایا ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە وشکە ساڵیە یاخود ئێمە ئەو سەرچا ئاوی ئاویەی کە ئەو ئاوانە دابینەکا بۆ ئەو پارچە زەویە و سەوزانە لە کوێوە یەت؟ و ئەمساڵ بۆچی نەمانتوانیوە بە شێوەیەکی باش گرنگی پێ بەین؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ڕێبین شێخ جەمیل وەکو بەڕێوبەری پارکی هەواری شار کە بەڕێزیان ئیستا لە ستۆدیۆ ئامادەیە گەر بفەرموویت فەرموو. بەخێر بێی کاک ڕێبین. بەیانی باش کاک ڕێبین. بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاو. بەڕێز. بەخێر بێی کاک ڕێبین. زۆر سوپاس. زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک ڕێبین. سەرەتا من پێم خۆشە لە بابەتە گرنگەکەوە دەست پێ نەکەین کە جێگەی داخە، سەرەتا لەوە دەست پێ بکەین من دەستخۆشی بۆ تۆ بۆ تەواوی ئەو کارمەند و ئەو بەڕێزانەی کە لەو پارکەیا بە شەو و بە ڕۆژ خزمەت ئەکەن هەم لە پاک ڕاگرتنی هەم لە خزمەت کردنی هەم لە پارێزگاری لە هەموو نەمام و ڕێژە سەوزایەکەی. بەڵام با لەوە دەست پێ بکەین بەداخەوە لەوانەیە ئێوە لە ئایندەیەکی نزیکا ڕایبگەیەنن ئەگەر ئەم شێوە وشکبوونە بەردەوام بێ لەسەر پارکی هەواری شار لەوانەیە گرفتێکی گەورە دروست بێ. ئێوە وەکو بەڕێوەبەری ئەو پارکە ئایا هۆکارەکەی بۆ چییە گەڕێنەوە؟ سپاستان ئەکەم، سپاسی خەمخۆریتان ئەکەم. دیارە پارکی هەواری شار گەورەترین پارکە لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە. ڕووبەرێکی فراوانە، بە چەند قۆناغێ فراوان کراوە، لە سەرەتای نزیکی 2300 دۆنم بۆ دوای بووە بە 3200 دۆنم، لە ئێستایا نزیک بۆتەوە لە 4400 دۆنم. ئەم ڕووبەرە فراوانەش دیارە پێویستی بە خزمەت هەیە، زیا لە 160 هەزار بۆ 170 هەزار درەختی تیایە، نزیکی 600 هەزارێک گوڵ و نەمام و دەوەنی تیایە. ئەمانە پێویستی بەوەیە کە هێزی کار خزمەتی بکا بە دایمی، ئاوی بۆ دابین کات، چاکسازی تیا بکا. ئەم کێشەیەش دیارە لە سەرەتای تەواوبوونیەوە سەری هەڵداوە لە بەرەوەی ئەو کۆمپانیایەی کە تەواوی کرد و ڕادەستی ئێمەی کردەوە، پێویستە ساڵانە بودجەیەکی بۆ دیاری کرێ بۆ خزمەت کرێ، کە ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەوەی کە نەبوونی ئەو خزمەت و بودجەی کە بۆی دانراوە بێتە هۆی وشکبوونی هەواری شار و فەوتانی دارەکانی. بەڵێ جا کاک ڕێبین بەدەر لە کەم ئاویەکە گرفتەکانی تر کە ڕووبەڕووی ئەم پارکە ئەبێتەوە خۆی لە چیا ئەبینێتەوە؟ چونکە پارکێکی وا گەورە کە ئێستا ئاماژەت پێکرد ڕەنگە ئەو دۆنمە زۆری کە ئاماژەت پێکرد پێویستی بەوە بێ کە خزمەتێکی زۆر باشیش بکرێت، کۆمەڵی خەڵکی زۆر باش تیا خزمەت بکەن. بەدەر لە کەم ئاویەکە گرفتەکانی تری کە ڕووبەڕووی ئەم پارکە ئەبێتەوە خۆیان لە چیا وەڵای ئەبیننەوە؟ گرفتی سەرەکی نەبوونی باخەوان و کارمەندە یانی کارمەندی بەڕێوەبردن. تۆ سیستەمێکی ئاودێریمان هەیە نزیکەی دوو ملیۆن مەتر دووجا بەس سیستەمی ئاودێریمان هەیە لە ژێر زەویا، ئەمانە پێویستی بە چاکسازی هەیە، چونکە ئەم پارکە بۆ خزمەتی خەڵک دروست کراوە، ئەوە نییە پارکی ماڵێک بێ یا باخی زەلامێ بێ کە خەڵک نەچێتە ناوی، ئێمە بە بەردەوام ڕۆژانە هاوڵاتیەکی زۆر سەردانی ئەکا، پارکی هەواری شار بۆ ئێستا بۆ بە جێگەیەکی سەرنجڕاکێش لە سلێمانی بۆ ئەو گەشتیارانەی کە یەن یەکێ لە شوێنەکان کە یەن بۆ ناو هەواری شار و بۆ ئەو شوێنانەی کە تیایەتی. کە ئەمەش لۆدێک و زەختێکی زۆر ئەخاتە سەر باخەکانمان، ئەمەش پێویستی بۆیە تۆ بە بەردەوام دەست لێ پێوەی بێ، سەوزایەکان چاکەی، خزمەتی ئاودێرەکانی بکەی، گڵۆپ ئەسووتێ، گڵۆپ تێکەچێ، ئەمە وەکو پێم وتن نزیکی 850 کیلۆمەتر بەس کێبڵمان هەیە لە ژێر زەوییە، نزیکی لەوانەیە زیا لە ناڵم 2 ملیۆن مەتر دووجا بەس بۆریمان هەیە ئاودێری لە ژێر زەوییە، ئەمانە پێویستی بە چاکسازی هەیە، پێویستی بەوەی هەیە مەوادی بۆ دابین کرێ ئەمەش بە بودجە ئەکرێ بە کارمەند دەکرێ. زۆر باشە ئێمە ئەگەر پارکی هەواری شار وەک شوێنی هەڵکەوتنی جوگرافیەکەی ئەکەوێتە بەر بناری شاخی گۆیژەوە ئەو زنجیرە چیایە لەیەوە لەو بنارەوە هەست. پێم وایە گلدانەوەیەکی ئاو هەیە، سەرچاوەیەکی ئاو هەیە، ئایا ئەو سەرچاوە ئاوییەش بەرەو وشکبوون ڕۆشتووە یاخود بەشی پێویست ناکات بۆ پارکەکە؟ ئێمە سەرچاوەی ئاوی سەرەکی هەواری شار سێ جۆرە، ئاوێکمان هەیە سەرەکییە کە لە قەڵاچوالانەوە، لە چەمی قەڵاچوالانەوە ڕامان کێشاوە بە دوو محەتەی زەخ یەتە ناو تونێلی پێشڕەو، لە تونێلەکەوە یە بۆ هەواری شار، ئەمە سەرچاوەی سەرەکیمانە کە ئیتر ڕۆژانە 6000 مەتر سێجا ئاومان بۆ ئەنێرێت. ئەوەش بە پێی پێویستی بڵێین بە پێی وەرزەکان وردە وردە سەرچاوەکە کز ئەبێ. سەرچاوەی کەمان هەیە بیرەکانی ناو هەواری شارە نزیک نۆ بیرمان هەیە ئەوانەش سەرچاوەیەکی باشە کە کارمەند هەبێ و ئیشی پێ بکا و ڕۆژانە کۆی کەیتەوە. جگە لەوە چەند کارێزێکمان هەیە ئەم کارێزانە هیچ ساڵە وەکو ئیمساڵ نەبووە کارێزەکانمان لە ئێستاوە بەرەو وشک بوون ئەڕوا یانی سەرچاوەی ئاوەکان سەرچاوەی ئاوی قەڵاچوالانمان ئەتوانم بڵێم لە نیوە زیاتر کەمی کردووە، چونکە ئێمە ساڵانە لە مانگی نۆیا تووشی ئەم حاڵەتە ئەبووین، ئێستا وا سەرەتای مانگی حەوتە، یانی دوو مانگ زیاتر پێشتر کارەساتەکەمان بۆ ڕووبووە، لەبەرئەوەی تووشی وشکە ساڵیی و بێ ئاوییەکی زۆر ئەبین. بەڵێ باشە کاک ڕێبین با بزانم هۆشیاری خەڵکی لە پاراستنی پارکێکی هاوشێوەی پارکی هەواری شارا چۆن چۆنییە؟ ڕەنگە خەڵکێکی زۆر سەردانی ئەم پارکە بکەن لە ئێستا وەک سەرکۆ ئاماژەشی پێکرد زۆربەی کات نان خواردنەکانیشیان بێنە نێو پارکەکەوە لەوێ نانەکانیان بخۆن. خەڵکی چەند پارێزگاری لەم سەوزاییە ئەکات، چەند قەدری ئەو سەوزاییە ئەزانێ کە ئەو لە بنی درەختێکا دانیشتووە، لە سەوزاییەکا دانیشتووە بۆ خۆی کەشێکی ئارام بەسەر ئەبات، بە بەراورد لەگەڵ ئەوەی کە ئەم کەشە ئارامە بەسەر ئەبا، تا چەند ئاگاداری درەختەکان و سەوزاییەکانە لە نێو پارکەکە؟ وەڵایی خەڵکان ئێستا هەیە وشیاری زۆرە باشە پارێزێ ئەو شتانەی کە ئەیخوات کۆیەکاتەوە لە شوێنێکا دایەنێ بەڵام هەشە نابەرپرسە بڵێین خۆی ناکا بە ساحێبی ئەو شوێنەی کە خزمەتی کردووە یەت ئێمە بە هەموو شوێ ئاگرمان تیا قەدەغە کردووە وەکو مقاڵی و نێرگەلە و ئەوانە لەبەرئەوەی خزمەتمان بۆ نەکراوە، بودجەیەکی وامان لەبەر دەستا نەبووە، پوش و پەڵاشێکی زۆری تیایە، خوا نەخواستە بە یەک جگەرە، بە یەک پوش ئاگر، بە یەک پریشکی ئاگر زۆربەی ناو شوێنەکانمان ئەسووتێ، بەڵام خەڵکانێک هەن سەیرەکەی مقەڵی داناوە ئاگر ئەکاتەوە، پێی ئەڵێن یا نێرگەلەی داناوە، ئەمانە یانی ئێمە حەزەکەین شوێنەکان وا خۆش بێ هەموو شتێکی تیا بکرێ، بەڵام کە لەگەڵ نەبوونی بودجە ناکرێ تۆ ئەم پارکە بکەیتەوە بە ڕووی هەموو خەڵکێکا و خزمەتیشی بۆ نەکرێ و نەتوانی خزمەتیان بکەیت و ئەویش بێت بە نابەرپرسانە بێتە هۆی ئەوەی دارتێک بشکێنێتەوە، چیمەن بسووتێنێ، تووشی ئەو حاڵەتانە زۆر بووین، چیمەنمان سووتاوە، دارمان سووتاوە، ئیمساڵ دوو سێ وەجبە دارمان گڕی گرت یانی سووتاوە هەر بە بۆنەی پووش و هۆکارەکەی پەڵاشەوە. چی بوو کە هەر ئەم خەڵک سووتانە؟ مناڵ یا مناڵە یا گەورەیە ئاگرێکی کاتەوە و لە پڕ ئیتر پووشەی گرێت بڵاوە بێتەوە، ئەو شوێنانەی خۆشبەختانە پاککراوەتەوە زوو کۆنترۆڵ ئەکرێن، بەڵام شوێنە پووش و پەڵاشەکەی باش کاک ڕێبین باسی ئەم ئاگرکەوتنەوەیەت کرد، زۆربەی کات ئەبینین لە وەرزی هاوینە ئەم گرفتەمان هەیە لە شاخەکان ئەم ئاگرە ئەکەوێتەوە، ڕەنگە زۆربەی کات لە دەشتەکانە ئەم ئاگرە بکەوێتەوە، ئاگربڕ و ئەو بابەتانەی کە پەیوەندی بە پارێزگاری پارکەکەوە هەیە تا چەند لە پارکەکە کراوە بۆ ئەوەی ئەگەر خوا نەخواستە ئاگرێکیش کەوتەوە بتوانرێت بە زووترین کات کۆنترۆڵ بکرێت. ئێمە ساڵانە هەڵستین بە کردنی ئاگربڕ و لابردنی پووش و پەڵاشۆنە، بەڵام ئیمساڵ بەهۆی دواکەوتنی بودجەکەمانەوە نەمانتوانیوە کە پارەی بۆ تەرخان کەین و کرێکاری بۆ بگرین و باخەوانی بۆ بگرین کە بتوانێت ئەوەنە بکا بە بودجەیەکی زۆر کەم کە شارەوانی بۆی دابین کردوین توانیومانە ئەوەی کە هەیە بیکەین یانی زۆر شوێنمان هەیە ماوە ئاگربڕی بۆ بکرێ یانی بەرفراوانە، بەڵام ئەو شوێنە زۆنانەی کە لە پێشەوەن و خەڵک زۆر سەردانیەکە ئەوانەمان زۆربەی کردووە. زۆر باشە کاک ڕێبین زۆر کات ئەو شوێنانەی کە فراوانن ڕووبەرێکی بەرفراوانی هەیە بە تایبەتی وەکو پارک ئەگەر گرفتێکی ڕووبەڕوو بێتەوە بۆ نمونە هەندێ شوێنی بەهۆی ئیتر بە هۆر هۆکارێک بێ کەم ئاوی بێ یاخود کەمی خزمەت بێ لەوانەیە ئەم شوێنە ئەگەر بەردەوامیش خەڵکانێکی زۆر هەر سەردانی بکەن هەر سەردانی بکەن لەوانەیە بەرەو خراپتر بڕوا. ئێوە وەکو بەڕێوەبەری ئەو باخچەیە وەکو کارمەندەکان هەوڵتان نەیاوە کۆمەڵێ شوێن بۆ نمونە بڵێ نابێ هاوڵاتیان بچێتە ئەو شوێنە هەتاوەکو بۆ ماوەیەکی دیاریکراو یا ماوەیەکی کاتی ئەم گرفتەی بۆ چارەسەر ئەکرێ هەوڵێکی وا هەیە یاخود هەر کە ئیتر هاوڵاتی داخڵی پارکی هەواری شارە بێت سەربەستە لە هەر شوێنێکا بێت. وەڵای ئێمە بۆ خزمەتی سەوزایەکە و بۆ خزمەتی هەمووی هەوڵمان ناوە ئەوە بکەین بەڵام بۆمان ناکرێت کە خەڵک هاتە ناوەوە یانی شوێنەکان زۆر فراوانە بۆمان ناگیرێ شوێنەکانمان بۆ ئێستا ئەو چیمەنە پێویستە ئەوەیە بڵێین ئیمڕۆ ئاوی سبەینێ خزمەتێکی چەند ڕۆژێ خەڵکی تێ نەچێ ئێ خۆ ناکرێ هەموو ڕۆژێ تۆ شەو تا بەیانی ئەو چیمەنە ببەسترێتەوە پێی بخرێتە سەر گەشە ناکات ناتوانێت خزمەت کرێ بەڵام ئێمە ناتوانین یانی زۆر شار ئەڵێین کاکە ئەم چیمەنە دەرمانیەکەین یا. بڵێین حەشەرات و شتی هەیە دەرمانێکین خەڵک نەچێتە ناو شریتمان بۆ داناوە ئاوێین خەڵک یەت شریتەکە لابا تەنانەت ئاوەکە ڕووی ئەکاتە ئەو دویا ئەیشکێنێ بۆیە ئەو شوێنەی کە دانیشێ ئاوی بەر نەکەوێ. زۆر باشە ئەی ئەو سەرچاوە ئاویەی کە باست کرد وەکو ئەوەی کەڵێ لە قەڵاچۆلانەوە بۆمانێ بەڵێ. ئایا ئەو سەرچاوە ئاویەش ئێستا بڕاوە یاخود ئەو سەرچاوە ئاوەی کە لە قەڵاچوالانەوە بۆ ئێمە لە چەمی قەڵاچوالان حەوزمان هەیە دوو حەوزمان هەیە لەوانە ئاو کۆکەینەوە 24 سەعات کارمەندمان لەوێ هەیە لەو دوو محەتەیە خەفەرە بەس ئاو هەبێ بینێرێ ئێستا بە بۆنەی وشکە ساڵی و کەمبوونی ئاو ئاوی چەمەکە کەمی کردووە بە تەئکید ئێمە لە 6000 مەترەوە ئێستا گەیشتوونەتەوەی نزیک 2500 مەتر ئاومان بۆ یانی لە نیوە زیاتر کەمی کردووە ئەویش ڕۆژانە کەمەکە یانی ئیتر نازانین لە کەیا بە تەواوەتی کەمەکە. بەلێ جا کاک ڕێبین جۆری ئەو درەخت و سەوزاییانەی کە لە نێو پارکەکە ڕوانووتانە پێویستی بە زۆر ئاوە یەعنی لەم وشکە ساڵەیە کە وردە وردە ئاو کەمی کردووە بە شێوازێکی ڕاستەوخۆ کاریگەری ئەبێت لەسەر درەختەکان یاخود درەختەکان بە جۆرێکن تا ڕادەیەک لەگەڵ وشکە ساڵی و کەم ئاویەکە خۆیان ڕائەهێنن. وەڵا خۆشبەختانە ئێمە لە سا هەفتای سنەوبەریاتمان ڕوانوە سنەوبەریش ئاوێکی کەمی وێ یانێ زۆر شوێن هەر ئاوی نەوێ گەر بە بۆنەی ئەوەی ئێستا ئاوی ژێر زەوی دابەزیوە گەر ئاوی بێ نا ئەو سنەوبەرانی کە گەورە بوون لە خەم ڕەخسیون ئاوی ناوێت گیانمان بەوەیە ئەوەی کە ئێستا ئاوی بێت دارە بچووکەکانە پەرژینە چیمەنەکانە ئەوانەیە بەڵام ئیتر کە ئاو نەما ناتوانین پەرژین چیمەنەکان زیاتر چیمەنەکان ئاو بەین ئیتر چۆی زۆری ئاوی سەرەکی بۆ چیمەنە. باشە پەیوەندیەکانتان لەگەڵ شارەوانی سلێمانی ئێمە لە ماوەی ڕابردووە لە چەند هەفتەی ڕابردووە بەڕێزێک لە لە شارەوانی سلێمانیەوە هاتبوو باسی ئەومان کرد کە ڕێژەی ئاو چۆن بۆ پارکەکان دابینەکەن یانی ئەو ڕۆژانە چەند تەنکەرێک ئاو ئێوە گەر داوا لەوان بکەن هاوکارتان بن بۆ ئەوەی کە لە زیادکردنی ئەو ڕێژە ئاوەی کە خۆتان هەتانە بۆ ئەوەی کە ئەو دارە بچوکانە یاخود ئەو ڕێژە چیمەنەی کە هەتانە ئاوی پێ بەن. ئێمە شارەوانی هاوکارمانە سوپاسیان ئەکەین بە دابینکردنی ناڵێم چەند جار بودجەیەکی کەمی خۆی لە دەسەڵاتی خۆی هەبێ بۆی دابین کردوین بەس ئەوەنە کرێکار و باخەوانی پێ بگرین بۆ بودجەش ئیمساڵ وا بڕیاریان ناوە بودجە بۆ هەواری شار دابین کرێت بەڵام زۆر زۆر دواکەوتووە ئێستاش تا ئێستا بودجەکە هەر ئەوەی بێ بکرێ بە تەندەر و ئیعلان کرێ لەوانەیە مانێ مان و نوێیەکەی پێ بچێ ئێمە لەوایە بودجەیە ئاومان داغڵ کردووە تەنکەر ئاومان نەتوانرێ بۆ بێت شارەوانیش خۆی تەنکەرینی هەیە ئیتر ئەگەر بکرێ و کاتە بێ ئەوانیش هاوکاریمان کەن تەنکەرمان بۆ دابین کەن ئێمە خۆشمان چەند تەنکەرێکی کەممان هەیە بەوانەش هەر توانیومانە لە بیرەکانەوە ئاو بگەینینە ئەو شوێنانە. بەڵێ جا کەواتە ئەتوانین بڵێین ئەم تەنکەرانە بە شێوازی تەنکەر کە ئاو دابین بکەی بۆ پارکەکە ئەمە جۆرێکە لە چارەسەر بۆ ئەوەی کە نەهێڵی لە وشک بوون ئەو سەوزاییانە. چارەسەرێکی زۆر زۆر کەمە لەبەرەوەی هەوای شار بەرفراوانە وەکو وتم نزیکی 2500 دۆنم لە ئێستایا سەوزاییە یانی تەنکەرێک ئەمە باخێک نییە ماڵێک نییە بتوانێت ئاودێری بکات تەنکەرێک یانی نوقتەیەکە لە بەحرێ هیچی پێوە دیار نییە یانی بەس بڵێین کەمترین چارەسەرە کە بتوانیت چەند شتێکی کەم هیچ چارەسەرێک هەیە بەدیل بێ کاک ڕێبین لە ئێستایا یەعنی وەکو چارەسەرێکی سەرەتاییش بێ ئەگەر تا ڕادەیەکی کەمیش بێ بتوانرێ کە پارکەکە لە وشکبوون ڕزگار بکا؟ ژمارەی تەنکەرەکان زۆر زۆر بکەی کە بتوانرێت دارەکانمان وشک نەکا ئێمە چیمەن بڵێین ئەگەر زەردیش بێ لەوانەیە ماوەیەکە هەڵەیاتەوە کێشەمان بەڵام دارێک کە وشک بێ بۆمان تەواو بۆمان چارەسەر ناکرێت ئێمە ئەو دارە نزیکی نۆ ساڵ دە ساڵە بۆمان خزمەت کردووە گەورە بووە. ئێستا دارێکمان بۆ ناڕوێتەوە لەبەروی خەڵک هاتوچۆ ئەکات خەڵک دەستکاری ئەکا ئەو کاتە کە ئێمە ئەو دارانەمان ڕوانوە نەکرابوو بۆ پارکەکە بەڕوی هاوڵاتیانە لەبەرو ئەکرا خزمەت ئەکرا دوو سێ ساڵ و گەورە ئەبوو بەڵام ئێستا تا دارێ تا پەرژینە تا گوڵێ ئەڕوێنیت بۆو ناڕوێ لەبەروی هاوڵاتیان خەڵک هەموو خۆتان ئەزانن ئێستا لەبەروی پلەی گەرما بەرزەو ئەوانە شەوان زۆر زۆر قەڵەباڵەغە و خەڵکانێک زۆری ڕووی تێکەن بەتایبەتی پێنجشەمە و جومعە. باشە کاک ڕێبین لەناو پارکی هەواری شارە وەکو سەرچاوەی ئاوی ژێر زەوی کە خۆمان پێڵێین بیر. بەڵێ. بوونی بیر هەیە کە بتوانین ئێستا ئەگەر لە لەم کاتی کەمییە پشت بەوانە ببەستین؟ بەڵێ بیرمان هەیە نزیکی نۆ بیرمان هەیە ئێمە پشتمان بەوانە بەستووە ئێستا بیرەکانمان هەڵێین بۆ تەنکێکی گەورەمان ئەیخەینە ئێ و لەگەڵ چەند تەنکەرێکیشمان هەیە شەمعەمان هەیە ئاوی لێ وەرگرێ بۆ شوێنانەی کە پێویستی بە ئاوی زیاترە بێ بە تەنکەر ئاو بێین ئەوانەمان بەکار باشە پرسیارێکی لەوانەی منیش و هەموو هاوڵاتیانیش بێ یانی ڕۆژانە ئێمە زۆرینەی ژەمە خواردنەکان بە ناوخۆی خۆمان و بەو گەشتیارانەیشی کە لە خواروی عێراقەوە هاتوون سەردانی پارکی هەواری شارەکەن، هەموویان ئوتومبێلیش دەتوانن بەرنە ژوورۆ. لەگەڵ داخڵ بوونیان بۆ ناو پارکی هەواری شار پێم وایە 500 دیناریان لێ وەرەگیرێ. بۆی هاوڵاتیان بەرچاو ڕوون بێ ئایا ئەم 500 دینارە. کە پارکی هەواری شار ئەم هەموو گرفتەی هەیە بۆ کوێ ئەڕوا؟ ئەی بۆ داینەنێینەوە بەکاری بێنینەوە بۆ ئاودانی درەختەکان؟ ئەو 500 دینارە گەر حسابی کەی بڕێکی ئەوەنە زۆر نیە چونکە تۆ ڕۆژانە بە عام ئەو سەیا بەس سەیارەی کە داغڵە بێ لێی وەرەگرێ خەڵکان لێی وەرناگیرێ ڕاستە. ئەو 500 دینارە ئێمە دامان ناوە کۆمپانیایەک وەرەگرێ ئەو کۆمپانیایە لە بری ئەوە خزمەتی پاکردنەوەکان ئەکا ئەو تەنەکەی خۆڵ و سەیارەیەکی خۆڵی هەیە لەگەڵ دە پانزە کرێکاری هەیە یانی ئەوە ڕۆژانە کەرتی تایبەتە ئەوە کەرتی تایبەتە وەری ئەگرێ گیانێکمان بۆیە ئەوان پاکی ئەکەنەوە ڕۆژانە کرێکارەکان بە ناو زۆنەکانە بە ناو شەقامەکانە هەموو تەنەکەی خۆڵەکان بە سەیارەی خۆڵ پاکەنەوە و ئیتر وەجبەیە بێ دوو وەجبەیە بە پێی قەڵەباڵەغی پاک ئەکرێتەوە تەوالێتەکان خزمەت ئەکەن ئەوانە ئەو پارەیە ئەگەڕێتەوە بۆ ئەوان. زۆر باشە خۆی کاک ڕێبین سەوزاییەکان یەعنی درەختەکان چەنێک جارێ پێویستی بە ئاودانە یەعنی پێویستەکا لە بەتایبەت لە ئێستا کە زۆر زۆر گەرمە پێویستەکا چۆن چۆنی ئاو بدرێت ئاودانەکەی هەموو شەوێکە یاخود؟ نەخێر نا درەخت ئەوانەی کە گەورەن و لە خەم ڕەخسین لەوانەیە هەفتەیە جارێ بۆ دوو جار ئاوی پێ پێویست بێ بەڵام ناڵم ژمارەی درەختەکانمان زۆرە یانی تۆ سەرەی نایەتەوە باشە کەواتە لە نێو درەختەکانتانا هیچ پۆلێنێکتان کردووە ئەگەر هاتوو وەک ئێستا ئاماژەت پێکرد وتی هەنێکیان هەر وشکە بێت ئەگەر وا بڕوات هەنێکیان زۆرتر لە پێشتر بێ بۆ ئێوە بڵێن ئەم وەجبەیە با وشک نەبێ ئەمەیان ئاو ئەدەین ئەوانی تریان بە جۆرێک لە جۆرەکان ئیهمال بکرێن. ئێمە ئەو درەختانە وەکو وتم سنەوبەرەکان کەمتر ئاوی ئەوێ لەوانەیە ئاوی ئەوەنە هەر نەوێت موشکیلەمان نیە ئەوانەی کە گەڵاوەریون ئەو درەختانەی کە گەڵایان هەیە و ئەوەرێ لە پایزا ئەوانە پێویستی بە ئاودان هەیە ئێمە ناڵێم وامان داناوە یانی کەمترین ئاو بەکار بێنین بۆ درەختوان ئەو درەختانەی کە کەمترین ئاوی ئەوێت ئەمانە ڕوانومانە. زۆر یەعنی بەم پۆلێنەشەوە هەر بەش ناکا کاک ڕێبین؟ بەڵێ لەبەروی ئاوەکە پەرژینمان زۆرە گوڵمان زۆرە چیمەنمان زۆرە ئەوانە ئاوی ئەساسی بۆ ئەوانە ئنجا درەختەکان بەرە دەرەجەی باشە زۆر باش. بەدەر لە ئاو با باسی بابەتێکە کەین کە زۆر گرنگە ئێوە وەکو بەڕێوبەری ئەو پارکە بێگومان ئەم پارکە بێ کەسانی پسپۆڕ و ڕوەکناسی تیابێ کەسانی تیابێ لە ڕووی بەکارهێنانی ئەو مادە کیمیایانەی کە بەو گوڵاو و نەمامە سەرەتایانە ئەدرێ بە پێی پێویست تا چەند ئەو کارمەندانە لە بەردەستان؟ ئێمە کارمەندی خۆشبەختانە ئەندازیاری کشتوکاڵیمان باشە لەگەڵ مەجموعە ئەوانەی لە بواری کشتوکاڵا کارەکەن کارمەندمان هەیە و زانکۆی سلێمانیش هاوکارمانە زۆر مەجموعەی مامۆستا وەکو ڕاوێژکارمانن لە زانکۆی سلێمانی هەرچ شتێکمان پێ پێویست بێ یانی شتێک کە لە بواری خۆمانا نەیزانین لەوان ئەپرسین و ئەوان هاوکاریمان ئەکەن و ڕاوێژ یانی بۆمان دیاری ئەکەن چی پێویست بێ باشە. زۆر جار سەردانمان ئەکەن و هاوکاریان کردوین. ئەو کارمەندانەی کە ئێوە لە بەردەستانەیە بە پێی پێویست ئەتوانن دابەش بن بەسەر پارکەکەیا و خزمەتی بکەن یاخو پێویستە جارێکی تر چۆن کەرتێکی تایبەت هەیە بۆ پاکردنەوەی پارکەکە کەو پیسی و خۆڵ و خاشاکە لابا؟ کەرتێکیش هەبێ کە کارمەند بێنێ خزمەتی پارکەکە بکا. ئێمە هەواری شار لەبەروەی تازە دامەزرا لە 2014 بوو بە بەڕێوەبەرایەتی، ئەو کاتەش شەڕی داعش و ئەوانە بودجە دابین نەکرا میزانیەمان نەما، لەبەرئەوە کارمەندمان ئەو کارمەندانەیە کە پێوی هەیە لەوێ، کارمەندی کەممان هەیە، کارمەندی ترمان هەیە، زراعیمان زۆر پێویستە ئەمانەوێ، لەبەرئەوە ئەو کارمەندەی کە هەیە بەش ناکا، بۆ نموونە کارمەندی. سیستەمی ئاودێری بەڕێوەبردنەکان ئەمانە هەمووی پێویستی بە کارمەندە. ئێمە ساڵانە کەشفێ ئەکەین، دەرخستێ ئەکەین، بودجەیە داواکەین لە حکومەت بۆی کۆمپانیایە بێت بۆ ئەو خزمەتانە و ئەو کارمەندانەی کە پێویست بێ بۆی دابین کا. بەڵام ناڵێم ئەوە لە دوو ساڵەوە بۆنەی ئەم هینەوە تۆزێ بودجەکەمان دواکەوت و لە کاتی خۆیان نەگەیشتەوە. باشە لە هەر گرفتێکە بە هەر شوێنێک دروست بێت ڕاگەیاندنێک بڵاوەکاتەوە ئێوە وەکو بەڕێوبەرایەتی خۆتان هەوڵێن کە ئەم گرفتە بخەنە ڕوو بۆی کە ئەگەر هاوڵاتیان بێ کەرتی گشتی بێ کەرتی تایبەت بێ بێن بەرەو ڕووی ئەم گرفتە بۆی چارەسەر کرێ. ئێمە دایمە هەچ گرفتێکمان هەبێ بڵاومان کردۆتەوە بە هەموو کەسێکمان وتووە شارەوانی وەکو بەرپرسی ئێمە پێمان ڕاگەیان و بە نووسراو بۆیان ئاگاداریان ئەکەین پێشوەخت ساڵانە ئێمە لە مانگ یەکەوە هەوڵمان ناوە کە بودجەمان بۆ دابین کرێ و داوای پارەمان کردوە کە خزمەت ئەکرێت دا چەند جارێ داوامان لێکردون کە ئیتر مەترسی ئاگر کەوتنەوە هەیە مەترسی سوتان هەیە مەترسی وشک بوون هەیە هەموویمان ئاگادار کردونەتەوە بە ڕاگەیاندن و بە شارەوانی بە هەموو کەسێک. ئومێد دەکەین کە خەڵکی ئەگەر شارەوانی بێ، لایەنە پەیوەندیدارەکان بێ و خەڵکیش هەر کەسێک لە ئاستی خۆ لەلایەن خۆیەوە سەرکۆ بە هانای پارکی هەواری شارەوە بچێت، چونکە بێگومان سەوزاییەکی زۆر جوانی هەیە، لە دیمەنێکی جوانی بەخشیوە بە شاری سلێمانی، بۆ ئەوەی کە درەختەکانی و سەوزاییەکانی لە وشک بوون بپارێزین. زۆر سوپاست دەکەین کاک ڕێبین، سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لەگەڵمان بوویت.